بە شێوەیەک بێ کە من ناوم کەژاڵە، هەر لە هەڵەبجە دانیشم، کاری من درومانییە. ئیتر زیاتر حەزم لێیە ئیش ئامادەکراو بکەم هەر لە ماڵەوە. من 2001 دەستم کرد بە درومان کردن، ساڵێ دوای ئەوە هاتمە هەڵەبجە، ئیتر هەر لە هەڵەبجە خەریکم. بەس ئیتر سەرەتا ئەم شتانە نەبوو، هەر تەنها جلێکی ئاسایی هەبوو، بەس من خۆم هەروەکو خۆم وردە وردە پەرەم پێیا. من حەزم کرد وەک مۆدێلەکان بگۆڕم، دیزاینەکان بگۆڕم، لەسەر شتێکی جوانتر ئیش بکەم، ئیشی دەستیشم خستە سەری. لەگەڵ ئەوەیشا ئیتر حەزم کرد شتەکان جوانتر بخەمە بەرچاوە، بیدەمە مشتەرەکان و کڕیارانم. ئێستا هەر لە ماڵەوە خەریکم، خۆم زیاتر حەزم لێ قوماش ئەهێنم هەر بە ئامادەکراوی و ئیتر مشتەریشم لێەوە زۆرترە. هەموو بابەتێکم هەیە، گەنجم هەیە، پیرم هەیە، لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانەوە هەمە. ئێستا بەس من گەیاندنم نییە، ئەوە نەبێت لە ڕێی پەیجەکەمەوە هەم لە ڕێی فەیسبووکیشەوە زیاتر ئیشەکەم، ئیتر دەست بە دەست ئەڕوا. لە چنینەوە ئەیکەم، لە دوورینەوە ئەیکەم، لە دیزاینی قیاساتەوە ئەیکەم کە چی پێ ئەکەوێت چی پێ ناکەوێت، چە مەسەلەن لە ڕووی پانیەوە، لە ڕووی تەسکیەوە، لە ڕووی باڵاوە، دایم ڕێنماییم هەیە بۆ هەموو مشتەریەکانم. سوپاس بەخوا هەموویشی لێم ڕازیە. یعنی ئێستا وای لێ هاتووە تەنها ئەڵێن خۆ قوماشەکە بێنەوە، ئێمە هەر ئەیەین بە ئامادەکراوی بین، لەبەرئەوەی زیاتر سیقەیان بە خۆم هەیە لە هەموو ڕوویەکەوە. هاندانی خەڵکیشە، دەستخۆشی خەڵکیشە بۆ من ماوەتەوە، ئەگەر ئەوان پشتگیری من نەکەن، دەستخۆشی لە من نەکەن، من ناتوانم بەردەوام بم. بەس سوپاس بۆ خوای گەورە من زیاتر مشتەریەکانم بەرزیان کردمەوە. هیچ قورس و ئاستەنگێکی نەبوو، لەبەرئەوەی حەزێکی خۆم بوو، خۆندنم نەکرد، کە وەکو خۆندنم نەکرد حەزم کرد پیشەیەکی خۆمم هەبێ. ئێستا حەزەکەم بیکەمە براندێکیش بۆ خۆم، یان بە ناوی خۆمەوە بێ. با ئەمەیان بێ. خۆم بەکارێنم، زۆر بەکارێنم. ئیتر لە قیاسات و شتیشا قیاسی عامم پێ بە بەردەوامی، ئەزانم لە چی تەمەنێکە ئەو قیاسە پێ جوانە، و تەمەنی گەورەیش و تەمەنی گەنجیش. دایم حەزەکەم قیاساتیان پێ بڵێم، نەک هەر لە خۆیان و بەکاری بێنن. ئەم منم قوماشە غەریبانە لەر پێ دەستم کەوێ یان هێن ئەیکەمە یەلەکێک، ئەیکەمە سەڵتەیەک، تەواو. یعنی بۆ ئەو دوو شتە پێم جوانە، لەگەڵ کراسی سادە ئەوانە جوانە، توانیت لەگەڵ هەموو کراسێکا ڕێکیان خەی. ئەمە توان لەگەڵ سەوز و سوور و زەردا لە بەریکەی. ئەمانە دایم لەسەرم فۆلکلۆرانە، چەند قاتعێک ئامادە ئەکەم، لەبەرەوەی مشتەری زیاترە بە ئامادەکراوی حاضر بێ. حەزیان لێیە، بەڕاستی حەزیان لێیە. ترەمە کۆڵانێکی تەمەنە، بۆ تەمەنی زۆر گەورە نایەوێ هیچی پێوە بێت. دایمە و ئاسانکاری شەکەم بۆ ئەوانەی کە تەمەنیان هەیە و دائەنیشن ناتوانن کۆمەڵێ شتیان پێوە بێ. لە سۆشیال میدیاوە زیاتر فکرە وەرەگرم، چەند فکرەیەکە هێنم لەسەر شتێکا دای ئەنێم، ئیتر پێم وایە هەم مشتری لێ ڕازی هەم خۆیشم. من هەتا خۆم لێ ڕازی نەبم مشتری پێم وانەیە لێ ڕازی بێ. دایم زۆر جار حەزم کرۆ شتەکە بەدڵی خۆم بێت، وتیانە هەر بەدڵمان، وتمە هەر بەدڵم نییە، من هێشتا ئەوەنە حەز ئەکەم نوێکاری بکەم لە ئیشمە. من دایم حەزەکەم زۆریش هانی ئافرەتەیەم، لە تەنها ئەگەر لە ڕووی دارەیش و زەرەر لە خۆم دەمەر هانیەیەم. حەز ئەکەم ئافرەت ئیشێکی خۆی هەبێ، یعنی خۆشە ئیشێکی خۆی هەبێ بەڕاستی، لە ڕووی داراییشەوە لە ڕووی دەروونیشەوە زۆر زۆر خۆشە.